سلاوت ان لبي او فيديو تايبته با كتاب يعني بولي دوازدا زور بسيار دا كان عندك بسيار زور دوبارة دا بتولي باري جروبا كيما جروبي سمارت ستادي او زلوية ليرا ما عندك باسي او اذا كان جروبا كاكوا يا كم شد او چانالا كمانا كده تيسر چانالا كمان ليرا ولا سر موبايلي نازم او بدر دا كوي يعني كا لينشي جروبي فايبر يا دينا يا برادر كان تام فيستيان بين اوكي بلام اليرا اگر نال سر موبايلي برونا سر اباوتي لا اباوت اكي باز دكا او شانل مان لو درست كرديا هدف مان سي ال وي و جروب اكي فايبر شهر همان شتبابلين لخواري ها ولينك كهيا جروبي باب كليك كليك دكي تاني بي ناو زاك كليك دكي ليرستا كليك دكي اند تاني بي جويني جروبي فايبر كيف كي او زور بيسال اسا جروبي فايبر كي ده كان طلبه خاصه وانا نوينا او زو فيديو يا هل يك نوي هاد باب بينيتن او تاليرا تتيسر او يو باشا او لير لو بانجليزي او انسك نازم لك نغو انا بكرديه يا ام بعربيه تشكم الامريكاي ما و لفيديو يا شي زور بالتفاصيل باسم كردي لو او جروب او شانل ام دامزراند بابلين كاتي خوي بيش تنبو سالك دو سال بو بيجستا لو فيديوي باسم كرديا استالي راه عندك اوش تماشا دكي بلاي ليست توش مان قال قالك زورا هميان بابليك نيا بلام اوانينغو بابليك ها زنده زاني مان هيا انجلش عربيك فيزياء كردي كيمياء بس او مان نيا حتى استابيل كاري مان نيا قناوه كانت كمان هموي هيا بس ليرا ويستمش تكتان بيبشاندم اليرا اقاو فيديوي تماشا كان فيديوي شانا كاني لش لا 20 دقيقه كان باس يوم كردي لو او شانل ام دروست كرت وبوني ويقل خزمه كان ام توش شي شي بولا بولي 12 بابوني او هم ملزمه يدروست يان كردي او هم ما مستا او سنتر او زعما مستا تش ما مستا زور بين بنا درس وش شرح كان وانا باشا اوا يوتيوب ايش تستي فكر ديا اد او شتان على سر فيديو كان من درو يعني تن دبروا لو بزعم لهج دايما قود استيان بيكرت لامريكا نازم لك ننقو دكا يعني بس امن قلت ما دام هر وذا كان ادي هر دادنن دادنن با بابلين شانل كان مونيتايز بكريت انا وزي احتمال اد وش تجد بين لس الفيديو يا كان اما هول دادين تكلم يا جو فكري ام هبو او باري اگر او اد وش تانا باري بينين يكا شي بجرين پرسیاره که همه لوگ نوستو براست است. اگه اوره ترین چیش همه نوی پرسیار نوسی نوی طلاب زور کاتیان لی دروا باوی. بز اگر او آدانه هندک پاره بین تناو چنالکی مش راست یک چی دگرین او زد طلابی پارو پیرار بی کچوی نکولی هندک مزالیان هیا یعن هر لنگو بیتن او پاره بدینوان او من لوگ نوست نوا. نوی چیا؟ او پرسیاره من لوگ نوست نوست. بس پرسیاره کنش دکین. بس الیره گوتمن ل فيديو يا كمي زنده زاني كشانه كان الى شل 20 دقيقه كان باسي اوم كرديا او شانالام لو درست كرديا او وين در تمشاكي باشا او هيك بلام جروبك اكوا جروبك او دبيني همو فيديو كان من ليره هي طبعا يهمو زنده زاني تقريبا همو من طواو كرديا بيت قالا بندينوم مش من او كرديا تو ما رتلك كمان طواو كرديا حف فيديو تو ما رتلك بس باشا كانت يعني بندينو بيت قال تو ماي راتلك او ما لقى بندي داوي زور كما او اشطاو دكين لو ما ان شاء الله عين زين دزان يك لو درس انا كهمو اشتكى ما شرح كدي بس عربي وانجليزي وبيركا عربي وانجليزي وكردي زور شت من بس كدي او فيديو انا زور جرينغ سير كي طواو يعني كي زو چون ك فير خين دنا كد كمو زور شت شي رون ما كتو زور شت هي كود ما لو دروس كدي لا كل بر كردني دبي وا فيزيا عندك ما شرح كدي بس شي ششم چك جرينغ ترين بس 20 تا 22 درجه يتسند لدي تو سالانه ايش دست پیدا کنه بس کیمیا تازه دست ما فکر دی اوصل او ماوی بابلین هیز نبی او ماوی زور تمرکز لس کیمیا دی که چون که کیمیا زور زور من نمزایم ام زاین طلبه زور زنده زانی چش یعنی بس در چول کیمیا زور زور زیاتر لس زنده زانی چش یعنی چون که او طریقه شرح کدنی ما مسا کان کوردستان پیدرن تقلیدی کلاسیکال پیدرن یعنی چه یعنی هر او اینا ملزمه و ناو کتابه کی درن و ناش تکتب گنی ما بس تمثيل يا قصي برو فيديو يا كاني بندي يا كمي اجا بندي يا كمي كيمياء تمشاكي سيكرتا لو درون دبتو ما بس تمثيل اوان كو شرح دا كانوا بخوشي دبي اساسا كو شرح بكريا چونكا
پرسیاری بەکەلۆریە ئینگۆ ئەوەیە چی پێدەرێن تێگەیشتنی زۆر تێدا ئەگە تێگەیشتی بی ئیشەکە گەلەگەل ئاگە ئاسانەی بەزەگە تێنەگەیشت بکتابت لەو سەری هەتا ئەو سەریش لەبەر بیتن بەخوای باوەڕ ناکەم دەرەجەی با ئەوەی بینی کاتو دەکەوێت چکەمە هەمان بوو زۆر زۆر تەڵە بە پاریش دەرێ لە بیدایەتی کتابی هەتا ئاخیری 3000 گۆتیتمەوە پێشەوەی بچمە ئیمتحانی ڕۆژی دوو ڕۆژی پێش ئیمتحانی هەموو لەبەر بووە ئەو جە چووشە مەسەلەن هەفتایەکانی هینە یان شەستەکانی هینە یان پەنجاهەکانی هینە مهم نەگەیشتە و دەرەجەی کە دەیەوێت لەبەرەوە تێگەیشتن زۆر زۆر گرنگە پێویست ناکە هەموو شەکی کتابی لەبەر کەی بەڕاستی زۆر زۆر کەم وایە ئەو جیانە پێویستیان بەوە یەکە لەبەریان کە ئەگە تێگەیشتی لەبەرکردنەکەش لەکۆڵ دەبتەوە بەڕاستی هەر بە تێگەیشتن دەزانی شتەکە بووە لەبەرەوە ئەمە ئەو گروپی ڤایبەرش ماندانای خۆی ئەساسەکە ئەو ڤیدیۆیانەیە ها تەماشاکە ئێستا پێتان شاندەمەوە چەند پلەیلیستمان هەیە بڕۆنە سەر پلەیلیستەکان لەوێن دەڕاتە بزان ستان تەماشا کردی و ستان تەماشا نەکرد ڕۆژانە تەماشا ئەو ڤیدیۆیانەکەن بەڕاستی بەزەمە لە گروپی ئێستا پێتان دەنێم گروپەکە چییە چی دەکەین لە گروپی ئەمە تەماشا کە ئێستا لێرە پلەیلیستەکان ئەو پلەیلیستانی لە بۆنگۆ گرنگە لە پۆلی 12 ئەوەتە لێرە دەست پێ بکەین تەماشاکە ئەو دووە گرنگی ئەوەی کۆلێژی پەرستاریە ئەوەش دوو ژیانی و منداڵ بوونە بە تەندروستین شێوە هەر عامە لە بۆ زۆربەی خەڵک یعنی لۆنگۆوانە گرنگ نییە ئەو دوو جارێ ئەو پێداچونەوە هەفت بابەت ڤیدیۆیەکمان لێرە هەیە هەر هەفت دەرسمان تێکەڵ کردیە و پێداچووینەوە مناقەشەمان کردەوە تەماشاکەن باشە بەڵام ئەلێرەوتە کیمیا دەبینی ئێستا حالیان شەش ڤیدیۆمان هەیە بەندی یەکەممان بە تەواوی شەڕحکردیە یەک دوو شتی کەش هەیە چۆن با بڵێین ترش و تفتەکان بەبێ لەبەرکردن بزانی چیانە هەر وەختە پێیان گوتی ئەوە کوردی 27 ڤیدیۆیە ئەو سکوبە دایڤینگە من چوو ببن ئاوێ لە ئەمریکا لە ویلایەتی هەوایی ئەو لە خۆتان ئەگە نازانم ئەوەش لە کنەنگۆ دیارەیان نا پێدەچی دیار بێ لە خۆتان تەماشاکەن دەمبینن لە بن ئاوێ ئەلێرە فیزیا پۆلی 12 ئەوە هەفت ڤیدیۆمان هەیە بەزەوە هەمووی بەندی با بڵێین چکە فیزیا بە بەشە بەند نییە ئەوە بزانم بەشی شەشەما کە زۆر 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 گرنگە زۆر گرنگە بەشی شەشەما لە هەمیان گرنگتر یعنی تقریبان چارێگە چی دەرەجەکان لەو سەد دەرەجەی 25 دەرەجە تقریبان لەوێ دێتەوە نازم دەرێن 20 تا 22 بەزارم هەیە زۆر پرسیار لەوێ دێتەوە بە خۆتان دەڵێم زۆر ئاسانیشە بەس تەماشاکەن ئەوانە ئیستفادە لێ دەکەن وەلەو بە تەواوی مەوزوعەکان هەمووی نییە بەڵام ئەوەندە ڤیدیۆی هەیە فێرە خوێندنەکەت دەکا ئەو عەرەبیە زۆر زۆر گرنگە 27 ڤیدیۆ خاستە ئەساسیاتەکە سەبر بگرن بە تەواوی تەماشاکەن بزانە کو تێدەگەن چونکە من دەمەوێت لە ناو شتەکانت فێر بکەم لە ناو پرسیارەکان لە ناو ئەوەی لۆیە وایە چونکە ئەو تەریق قەدیمەی کۆن بە کەلگنایە کو دەزانین بە کەلگنایە ئەوها کلاسیکی وەکو مامۆستایەکانی کوردستان ئەو هەموو سەنتەرە بەس لۆ پارە و تیجاری ئەو هەموو مامۆستای خصوصی هەمووی تیجارەتە باوەڕ بکە ئەگەر بەس زەرەریشت پارەکە بە عەقەیدی نەبوو زەرەرەکە زۆر گەورەترە لە پارە و لە کاتەکەت لێدەکوژی چۆچی شت پێدا دەدەن یعنی چێ یعنی ئەتوو تووشی کە ئابەی دەبی تووشی ترسەکی دەبی لە پۆلی 12 کە دەچیە و دەورەی و کە مامۆستای خصوصی دەگری و کە ئەو هەموو مەلزەمەیان دروست کردی ئەو هەموو پرسیاری ئەو لاولایەن لە ناو مەلزەمەکاندانە کە قەت بە حیاتی لە بەکەلۆریەی نایەتەوە لێ ئەمن وەکو کاردانەوەیەک تووڕە بووم لەوەی کە ئەوها دەکەن لە تەڵەبەی لێ ئەو یوتیوب چانەڵم دانا و ڤیدیۆیانم دانا و بەردەوامیشم گوتم هەتا مەنهەجی تەواو نەکەم واز ناینم دەبێت ئیلا مەنهەجی هەموو تەواو کەم بە جوانی ئەو تەریقە کۆنەی کوردستان واز لێبینین لەو ناو ئاخیندنەی لەبەرکردن و شتی ئەولا ئەولا و نازانم چ بەکەلۆریە دیارە بەکەلۆریە بە فشە پرسیارەکان دانانێن هەمووی تێگەیشتنی تێدایە گران نییە زۆر زۆر ئاسانە ئەنگۆ بە خۆتان لە خۆتان گران دەکەم بەوەی بە دەچن ئەو هەموو پرسیاری ئەولا ئەولای مەلزەمەی دەین یەک دنیا وەختتان پێدەکردن ئەو زە بە پاش دەکەون دەچن هەموو شەکانی ناو کتابی لەبەر دەکەون زە بە پاش دەکەون دەچن بەجێی ئەو فلانکە مامۆستا و فلانکە سەنتەر و نازانم چ زراوتان دەچی ڕاست چۆک دادەن لۆ پار لە هەولێرە لە نزیکەی 50000 تەڵەبەی تەنها 91 تەڵەبە بزانە تەنها لە 50000 تەڵەبەی تەنها 91 تەڵەبە 99% هینە لۆ چونکە ئەوانە بوون کە تێگەی بە تێگەیشتن خوێند بیان ئەوە کەی کە کانەتیجەی ئەو هەموو سەنتەرەوە هەموو پارەی سەرف کرا کانەتیجەی ئەو هەموو مامۆستا خصوصیە کانەتیجەی ئەو هەموو مەکتەبە ناحکومیە و هەموو پارەیەیان لێ سەرف دەکەن هەمووی درۆ و دەلەسەیە بەڕاستی هەمووی تیجارەتە ئەو شتانە با پێت بڵێم دەبەرەوە باوەڕمان بەوەی نییە وەڵا ئەوە یان دێن زەدوەری خوێندن لە بۆ دادێنە سەعات ئەوەندە لە بۆ ئەوەندە ئەوەی بکە سەعات ئەوەندە لە بۆ ئەوەندە ئەوەی بکە سەعات ئەوەندە لە بۆ ئەوەی سەعات ئەوەندە نانی بخۆسا یان گروپیت کە پەیە بۆ وەرەوەرە یۆگای بکە و نازانم چی و ئەو خواردنانە بخۆ ئەوە قسەی قۆڕ و بێمەعنایە ئەمە لێرە خواردنی تەندروستمان ڕوون کردیتەوە لە بۆ تەڵەبە و لە بۆ هەموو کەسە چکە لەگەر خەوم خراپە ڤیدیۆچمان هەیە خەوم خراپە ئەو دووەش زۆر گرنگە تەماشاکەن هەتا خەو خواردنتان ڕێک بی بەڵام نەک بەوەی کە بە خۆت ئەتوو ڕێکی بێخا
يعني نجا ما بين ساعات او اند اوند هتا اوند تو او يبقى ساعات اوند اوند او يبقى نازم تجيان تكون روك انا خير او فيديو يا خوم خراب زور زور جرين قلبو خو تاعنا شكا خو تاثيرش زوري هي لسر فيربونو تيجيشتن تاع لدرس كان وفيديو اتش كشمان هيا دو فيديو كمان هي يقنع دو فيديو كمان هي اوان سي دون جي مارو زيانا كاين ليفندر بس باسي دون جي مارو نكرديا او تا دون جي مارو زيانا كاين لغروي باسي واشم كردي خواردن تكوبيتن حتى اتو بتواني چكا دو اگر سياره بنزيني باش نارو اتو استاد اسمي خود خواردني باشي نده براستي تركيز واش تاند نامين زول لسدر سو اوان چكو تو يك دنيا ماده احتمال نقص كال جسمي هیچ پێویستی شبەوەی ڤیتامین و نازام چی و چوت بکڕی هەر خواردنەکانی خۆمانە کە هەمانە بەستی ڕێکی دێخیوە دەزانین لە سەوزە و میوەی چەندی بخۆی ڕۆژانە لە پرۆتینەکان چەندی بخۆی لە کاربۆهایدرێتەکان هەموو لێرە باس کردیە لەو دوو ڤیدیۆیەی باسم کردیە مەسەلەش کە زۆر پرسیارە دەکەن زیانەکانی قاوە خواردنەوە ئاگاتان لێبی زۆر تەلەبە هەیە بە قاوەی دەژیتنە و ماوەیەی دەبی ئەوەش ئاگاتان لێبی ئەو سێ ڤیدیۆ زۆر زۆر گرنگە تەماشاکەن ئیستیفادە لێ بکەن لە ئێستاوە هەتا بە مانگێک دوو مانگ طبعاً یەکسەر نایەوە سەرخە دەگەر ئەتو کێشەت هەبی لە خواردن و لە خەوی هیچ نبی هیچ نبی مانگ دو مانج دوی تا دیو سخت بس المهم لیر را دست پیب کی که دستت پی کرد و یا نه که دستت پی کرد تو بره بره تا مانگ چک دیو سخت او وقتی زور میش کد باشتر شده کن ورده بید پیویز نه که یوگا و نازم تو یعن درس چک زیاد کن لصافی شش او گروپ که نازم داره وره به سایکولوژی فیره او دکین بخین نازم تو او شتانه لبو پولی دوازدهمی کات کشتن تا وکم او ای کلیه خو درس که خراب نیه بس لبو کلیه لبو انگونی انگو به خود حف درس انا او هاتینه درس چکش یان زیاد کردیا واز لو انا بین تا وکم طلبه تو هر به خود فکر کو لو ل 15000 طلبه تنها نه تو یک طلبه له لیر پار نه تو نو صفی نه یعنی ته یعنی او سنتر و ما مستای خصوصی و مکتبی نه حکومی و گروپی نه زهموی بت نو ماره هموی پاره صرف کردنه بنگو بیز گلوش والله پاره صرف کردنه که قیدی نه بو اگر بالفعل فيريان بكر بايكو بخيني ولا قرد بان لا قرد نينا ناس تاعو تمشاكا اما لي ناو فيديو انا بيدرم كوبر سياره كان لبوي بتي كوش تاكا حلكي كوبا كالوريا بتي انا ومش ما مستايا كان بزاين بسياره كان لو او هذا انا بزاين تن دو بار ادبتو تاو كم والله قران ني بولي دو اصلا ما مستايا كانو مكتبه نا حكوميه كانو سنتر كانو او انا قراني دكن ليتان ببي وينغو هستي بيبكن ببي وينغو هستي بيبكن بابيت امبلم اگر من سیشم باوی نیه براستی بذار من چون که بابل این خدمت چنین زیچ خواهم توشی او مشکلی بود توشی کعبه بلویش لیره ما و من دانه اگر اوج دیو توشی بزنی توشی کعبه بوی اینا او ویدیویی تماشا که بزنی چه شد هیله و ناحیه اینا چون که براستی طلبه هیله پولی دوازده خوی کشتی هیله سر ویدره زینه اینا زور زور گرینگ لکن من همو لبرد سشم من اوام دانه براستی که هات ما امریکای چون که من 15 سالش هیله کردستان نیمه تقریبا بس هات ما پیش سالک دو سال پیش تل بر او خزمه من هتا یرمتی بدم یکم زربو پاش باز سالی بیم و کردستان سه منگ لگری دانیشم بس فیر خیندنم کرد بس وچی همون ماده کام لگری مرازعه کرده و گوتم تازه هر هموی دزام دزام لو نیم لسر انترنتی یرمتی هندک طلبه کش بدین لو خواهیم دوی تماشا کنو ویدیو یکن وبکین ایتر او بابلین کمتر طلبه توشی اوی بن او کعابه و او خوکشتن و بیزربون و در زنینانه بن لبروا او من دانا او فيديو انا اساسي موضوع اكي ما جروب اكي ما تماشا كردني فيديو اي كانت شكا من لبه فيرم كردي كو داري استاتو دو نوع او هيا داري اگر اتو ماسيا كدائي كشي لو دقرتو دانا بيشي هر او زما خواردني داري بس اگر فيرت كرد كو ماسيا كي لو خوي بگري حتى حتى يا كواتا خواردن الدائي ويا يانا يعني. او اني ما مصايا كاني كردستان و حسن تري بابلي مكتبي نا حكومي و نازام تو او انا دي كان لك زور بيان دستا بابي اوي كخو ماسيا كد لو دا گرند دین نپیش هر او زمیه او وقتی تو او بابت احتمالا قیتک شاد دواله بکالوری تیدا کوي هدفی من طریقی من زیاواز اگر من هر وچ ما مستایا کان بام هر درس من دکد او خو هم هزار ویدیو انا هله سر انترنت سپیس دی بی من دکد ای من لبروی چون کما ب زیاواز زور زوریش زیاواز ویدیو یکان اگر تماشا بک او زدا زانی پر سیاره کان کوله بوید سینو کو شیره کینو کو پدلای ولا ما راستا کلو راستا غلطه کان جلو غلطه و کو هندک زرد توان غلط کانی صالح که آوان بکن راست اوی او صال راست بو ببته غلط اگه تلپ سیاره که بکن ویلی دی او وقتی تیگه رو ده تا من کراک هی ل اوکرانیا اتصالی به من وقت یوتیوبی هی ویش گوتی ویدیو یکن بلاو دکم و اگر رخصت هبی گوتم بسر چاو بلاوی که وان گوتی هر او خوی گوتی ای تو لیه همو همستا یکن زیاوستره تا ما شای کردیه بخوی او طلبه کلیه طبله اوکرانیای
بس يوتيوب شيء يارمتي طلبة وش تانا داتن المهم ما بس تمسيا يعني خلق زور اتصالم بيو دا كادر يا دكتور فيديو يا كاين تو دياوازا زور ما بس تيتيا لدياوازي لويك اما توينا ناو ناخي بكالوريا كي شتي اولا اولا باز ناكين باور ما بشتيت كانيا بكالوريا كجرينجا تو ليرا رابي لبكالوريا نقبتي بكالوريا تا ما نجي تصير بسياره كاني بكالوريا نديد بي صاله كاين كو قلق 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 غلطه يقلا غلطه كاني او خزمه معك او هابو هشتا مانجي يقبو دوبو هشتا پرسیاره کانی بکالوریا تقریبا تماشا نکرده بو او کاتی که من هات مو کردستان یارمتیم ده یعنی لبروا ملیروا لو گروپی وایبری تس دکین الیرا روزانه به پیخشتین اجتماعی دارن ما بس مانسی لو تو ویدیو که هر وقت تو تماشا دکی بس لیرا ما امتحان دکین همو روزه و کو بکالوریا تو بکالوریا یکم امتحان زنده زانی دوای کوردی دوای بیکاری دوای عربی دوای کیمیا دوای انگلیسی دوای فیزیا استا اورو جمعه اسبی شمایش به امتحانی زنده زانی معنی هموش ای بکالوریه یعنی هندک زه هندک پسیاری بکالوری دستکاری دکین اما لخورا پسیاری قرب به معنی دانانه این اما ای بکالوریه و دکین والا ما غلط کن ببتراس هندک شتی لپسیار که دگرنه تا بزاین اتو بالفعل تیجیشتی یعنی باشه خویلیرا او گرینگ که او شتا لبرو او هایه گروپا که ایم روزانه امتحان دکین آوانی امتحانش نکن براستی گروپا که زیاده لبوان کات کشنه لوی زور زلند با موانی بردوام امتحان نکن یعنی زور زور گرینگ روزانه امتحان که تو لیست ها ولی را بیله بکالوری ترس دش چیله بکالوری غلط دکان زور اتیادی غلط بکی غلط کردن زور اتیاد چون لی فرد بی هر او هاش بو امنیش و چی بیداد لگر بابلا او خزم من دستم پیکرت خیلی دنو او آنها یکم جارم بو زور غلط من دکرد و هیز نجده ترسین ایدی که او خزم من امنی دید مثلا دکتور ول امریکا هات تو اویش غلط دکاله او بسیاره ای طبعا او بابتا من 20 ساله نمخید تو وای آنها حتى فرد بمو فتفيلا كان يندبين مود ويا وقتك هاتيز غلط ما عندنا ذكرت يعني لقي يكتر مناقشة ما عندنا ذكرت لوي أو هاي يعني بابتا كام هم مراد ذكر ده وقتهم طاو تازه هم وي حتى هو مش كمان بابيم لوي عن شرح كم لبوا طلبة يتكلم كردستان وزي إستا ليرة جرين ترين شت سيا لو جروبي أتوروجانا امتحان كام كي براس عدلج ما كلا امتحان كام ورد بولي ورد وبالنسبة أواني طلبي صالية كمان بابلين أما في مان جرينجا تو بنزاب سيار ديتا ولا هر درس شلي بكالوري ويا أنا امتحان بنزاب سيار لا سري صالة أتوقع مان جي كم تدبي هيز نبي هيز نبي هر أسئلة كتبين نبي شيء حفظ برسياري لو بنزاي بزاني مان جي دوم تار دا برسيار مان جي سيم بستو يك برسيار مان جي تارم بستو هش برسيار مان جي بنزم سيو بنز برسيار مان جي ششم تلو دو برسيار مان جي حفتم تلو هش تلو نو برسيار طواب يعني تو جيش تي بكالوري تو بخوت عن حفظ هج مان تانه هر زور زور تانه بي صالية كمان كان بس صالي دوم كان دبي دو دو بروا دو قاد دو قاد يعني استا مانجي كم بيجا صالي دوم يان بسره يعني صالي دوم وسي مكان وسار مكان دبي مانجي كم امتحان مانكر يعني مانجي كم تيا مانجي نويا مانجي نويا مان بابلين دا مانجي دا امتحان مانكر هيز نبي لفنزا بسياري بابلين تار داي راز بي مانجي ياز دا امتحان مانكر هيز نبي لفنزا بسياري كي بستو هشتي راز بيتن ما استلوه او هابو است من جی دوازده بی کوتای من جی دوازده امتحانی هم کنده بی هیز نبی هیز دبی گیش بیتا بابلین تلکن اگه نه او کن جینه آب خوب چون او کسانی دوم سال و سیم سال هم پاریش او بابت هنه اندید یعنی حتی کن جینه تاوره دکن نخینیتن یعنی اگه دیوی در زی بینی او ایتکا یعن چون اوانه او دیوی در زی بینی لنواتی بسر او او اوانه دا گرتا او تازه بس مانگ بس هنده که خوی نه او انده یعنی دوزانی که مستوای خوی تنده او دا توانی بپی اوی خوی تقسیم کاشتکن یعنی مثلا اگه دیوی لو پنزا پرسیاری تلی راز بی مثلا اخیره که یعنی هشتا پرسیاری راز بی لبکالوری هشتا بینیتن لدورو بری هشتا بینیتن اتو تده که یعنی هر مانگی لدیاتی مثلا منجی یکم حف پرسیاری راز بی لپنزا ای ششلوی باشه منجی دوم دبتا دوازده ایوی منجی سیم دبتا هجده منجی تارم دبتا چنده بیستو تار منجی پینزم دبتا سی منجی ششم دبتا سی و شش منجی هفتم زانه دبت د اوروبای تسلسل یک تسلو دی وای انا زانه به حف مان کی دغه ته درځه کی خو دی وی لبرو اتو ور او پنزا پرسیاری تقسیم کسر او مانګانه که معنا که حف مانګا زانه چند دوی زانه چند دوی لوی ساغه تو 80 دوی بین تسلی د تقسیم حفتی که دکا تقریبا 6 پرسیار مانجا دی به پیش کوي اما او امتحان دکې لبوینیه تو لیره مثلا لسصتی تاردتی نه مانجی کما او خرابه نه خیر اما ده معنی ببین هر او امتحان من جی داده کرد من چند دیده اینه اوزاره ای بویت چارده یا هر لحفته که تقی یعنی ما بس من تیه یعنی بویت چارده پرسیار براستی والام ده و یا هر لحفته که مه ایوه تو که او وقتی چشه هی تو استا چای که ایوه باشتره نک دوه ایوه یا نه یا هنده کسی ده بینی من جی سیمو چاره امتحان ده که
خراپتر بووە وەک لە مانجی یەکەم و دووەم، کەواتەوە بە پاش کەتیە، وەلا ئەو زۆر کەم ڕوودەدا، بەڵام گرنگ ئەمە ببینین ئەتوو بەرەبەر تا بەرەو بە کەلۆریەی بچی زیاتر شتەکان تێدەگەی و زیاتر پرسیارت لە 50 پرسیارەکەی زۆرترت پێوەڵام دەدرێتەوە. ئەگە بشتەوێ فول دەرەجەی بینی یعنی بگەیە کلیە بەرزەکان، ئەوە دیارە دەبی هەر مانگەی 7 پرسیار بەسەکەوی هەتا دەگەی 49 پرسیارەکەی مانجی ئەخیری، یعنی بۆ تکە بەخۆی 7 مانگت هەیە وە یان نەجەماعەت. ئەمە بە لەگەری یەکتر یعنی ئەوە بین واضح بین لەو مەوزوعەی تکە تا کەنجینێ ناخینی، ئەگە بەتەمای دەرەجەی دەبی بخینی و خیندنیش ئەوە نییە بچی هەزار مەلزەمەی لە خۆت خڕکێ و مامەستای خصوصی بگری و سەنتەری بچیە سەنتەری، ئەسڵان ئەوانە زەرەرت زیاتر پێدەگەینی. لە ڤیدیۆیەکانی زۆر باسمان کردی، ئا ڤیدیۆی چکەش هەیە باسم کردیە من ئەو شتانە لەوێندەر، ئەویش ڤیدیۆی لیمفەکۆ ئەندامە، ئەو ڤیدیۆیەش زۆر باسی ئەوم کردیە لۆ ئەمن بەعام لەگەر سەنتەر و مامەستای خصوصی و مەکتەبی ناحکومی، چکە من ئەو خزمەمان لە باشترین مەکتەبی هەولێرە بوو، نمونەیی یانی باشترین مەکتەبی هەولێرە نمونەی کە لەوێندەر بوو، ئەو جەواهیلی هات بوو، چوو بۆ دەورەی یعنی ئەوەیان کرد بوو، ئێستا الحەمدوللا چووە کلیە طب دەرەجەی هێنا. المهم دەڵەبەش ئیتکەشمان زۆر بووە، ئێستا ئەولۆیە لە بۆ لە کلیەی پەرستاری با بڵێن ئەوەی شەرح دەکەم، شتە تەڵەبەمان ئێستا لەوێش زۆر هەیە، لە دەرمانسازی هەیە، لە هەندەسەی هەیە، لە کلیەکانی کەش هەیە، بەڵامە هەدەفمان ئەوەیە ئەنگۆ فێرە خوێندنەکە بنتاوەکەم، چونکە ئەتوو لێ بێزار دەبی لێت مەوزوعەکەی تێناگەیت، تەماشای ئەو مامۆستاکە و مامۆستا بە تەریقەی تەقلیدی شەرح دەکەن، تەقلید وەرە تەماشای ئەو ڤیدیۆیانەکە، ئەو دەزانی خوێندن کووە و چەند خۆشە ئەو دەرسانە. ئەگەر تێبگەی بێزار نابی، پێویست بەوەی نییە یەکێک بێ پێت برێ سەعات ئەوەندە یۆگای بکە، سەعات ئەوەندە دەرسی نازام چ بخینە، سەعات ئەوەندە ئیستراحەت بکە بڕۆ بوون، ئێدیگە خەومان نەهات، کاکە ئەو جەدوەلانە فشەیە فشە. ئەمە لەگەر ئەو خزمەمان ڕۆژی وابوو 18 سەعات دەمان خوێند و هەر جێشمان لێ نەبوو لۆ، چونکە تێدەگەیشتین لە بابەتەکان، چوو بینە ناو قوڵایی بە کەلۆریەی شتەکە زۆر زۆر خۆش بوو، یعنی لە کنەمە کات دیار نەبوو، هەتا برام مەسەلەن سبەینە هەردەستا دەڕۆیشت دەیدی دەمە دەخین، ئەمە زووتر دەستین سەعات 6 هەردەستاین، هێواران سەعات دەوری 9 ئەوانە دەهاتەوە دەهات شوێ دەگۆ ئەنگۆ هات هە ئێستا هەر دەخین دەمان گۆ ئالۆ دەگۆ بێزار نەبوون ئەنگۆ سەعات 6 سبەینەوە دەستان پێکردێت تا 11 شەوێ، نەخێر لۆ بێزار نابین، چونکە بە تێگەیشتن دەماخین لەناو بە کەلۆری بوون خۆشیمان لێدەدەین تێدەگەیشتن لە بابەتەکان. ڤیدیۆیەکەی لێرە ناوی چییە ڤیدیۆیەکە؟ لیمفەکۆ ئەندام لە چێندەرە، ئەوە کەم قورسە نازم لۆ ئەوها قورس بووە. المهم ئەوەتەوەتە لێرەیە لیمفەکۆ ئەندامی تەمەشاکە. نیو سەعاتی یەکەم باسی زۆر شتم کردیە لۆ من دژی سەنتەرەکەم، هەتا چکە من بەخۆم خزمی خۆم هەیە لەو سەنتەرانە ئیش دەکەم، با پێتان بڵێم باوەڕ بکە کچی پلکم یەک لە سەنتەرەکان بەڕێوە دەبا، زۆر جاریش لە نامەی لە بۆ منادر دکتۆر ئەوەندە زەمی سەنتەری مەکە، ئەو شتان لەکنە من ناخوا، من ڕاستیەکەی بە تەڵەبەی دەرێم، یعنی ئەمن دیتم سەنتەر چ لە تەڵەبەی دەکاتن، دوایە هەر بە خۆت وەرە تەمەشاکە چاوەکەم، لە 50,000 تەڵەبەی معقول، لە 50,000 تەڵەبە هیچ نەبا هیچ نەبا دەبا 500 کەس 99 بینیتن، تەنها 91 کەس 99 هینە لە هەولێری، هیچ معقول یعنی ئەو سەنتەرانە ئەوەندەی تەڵەبەیان هەڵخەڵەتان دیە و لە بەکەلۆریە دووریان کردینەوە ئەوەندە استفادەیان نەبووە، لەبەرەوەی ئەمن تووڕە بوویمە بەڕاستی لەو مۆزوعە. هەتا ئەمن خزمی تکەی با بڵێین پورزام هەیە لە یەک لە سەنتەرە بەناوبانگەکانی هەولێرە دەرسی دەرێتەوە، یعنی ئەمن باوەڕم بەو تەریقە شەرحکردنەی نییە، هەتا خزمی خۆشمان بیکا، هەتا خزمی خۆشمان بی سەنتەری بەڕێوە ببا و هەتا خزمی خۆشمان بی لەو سەنتەران دەرسی برێتەوە، ئەمن باوەڕم بەڕاستیەکان هەیە، بەڕاستی ئەمن شتی نازانستی و شتی ئەولا ئەولا کە خەڵک پێ هەڵبخەڵەتەوەوانە بەخۆشم بم، هەتا ئەتوو باوەڕ بە منیش مەکە، هەتا من ئەوەندە لەگەر ڕاستی ئەوکەم باوەڕ بە منیش مەکە، هەتا بە خۆت دەی شتەکان دەبین، وە تەماشای یەک دوو ڤیدیۆی کە بزانە خوێندن کووە، ئەگەر باوەڕ بە من نەکرد بوو خۆت تەماشای مامەستایە چ کردەوە یان نا، ئەو مامەستایانە جەتان قسە لەسەر ڤیدیۆیەکانی بکەن، ئەگەر بیانەوێ من ڕەخنەی ڕوخێنەر و ڕەخنەی بنیادەر هەردووچیان قبوڵ دەکەم، ئەسڵان ڕەخنەی ڕوخێنەرم زیاتر پێ باشترە، چکە بە خەبەرم دەینیتن ئەگەر غەڵەتەکە بی تایکەینەوە، یعنی مەسەلەکە ئەنگۆنە بەڕاستی، ئەنگۆ گرنگەکەن ئەمە هیچ ئەمن هیچ ئیشم بەوەی نەمایە بەڕاستی، هەر ئیشم بە کوردستان نییە بەڕاستی، ئەم باوەڕ بکە لەبەرەو خزمەشمان نەبا، وەڵڵا و بللا و تەڵا ئەوە چەندە 13-14 ساڵە لە ئەمریکای ما، بەخوای بەخوای نەک 13-14 ساڵی تکە 50 ساڵی تکەش بڕۆی بە جێم لێ نەبوو بێمەوە کوردستان و هەر نەک کوردستان هەر شەرق الأوسط نامەوێ بە تەیارەش بەسەری دا بڕۆ، ئەوەندە با بڵێین منطقەکە کە
پێم وایە شەڕ و ئاژاوە و ناسەقام ژینی و خەڵکەکە بەنێو عەجیبی دەکەنەوە و یعنی لە ئەوە تەوە لینفەکۆندا ئەوە یان ئەو ڤیدیۆی تەماشاکەنەوە ئەو ڤیدیۆی لە بەندی دووەمە لە کۆندانی سوڕە ئەو لینفەکۆندامە نیو سەعات یەکەم باسی سەنتەر ئۆشتانم کردی خراپیەکانی لە بۆ تەڵەبەی و يعني حتى باور بك اگر خلاف يك بس بارك بقى على ده زي قيدنا وبس زور لو زيادة بكالوريا كو مستقبلك كش اللي سداد انا تو شي كعب بدك انا وانا ولو باسم كردي كو تو شي كعب بدك انا نو اتانغو روزانا لنا جروب كي اما زور داريش دبيني نا فان چات كيلو تكام قفاتم كردي تكام نا او جروب الزور خوين خريك كان بويك نازانم چاتيب كانو بابلي عندك شتي او لا ولا باس كان عندك زاب سياري دينين بس سياره كان دينين بكالوريا نيا هيز استفاده ني له بوان كات كشتنا براستي يعني نازان جهان جرينتر له جهان هو جرينتر له قفاتي ده كمان عندك زار او شاتي عندك زار ايش ليكم هو اللي بره وقع قفات بهر اتوني زور بها مطالبه كان معك قفات ممكن تقدم بخين دم بتن له سياري بكالوريا ورنا اجا تێگەیشتن بە ئاگەتێنە گەشت تەماشای ڤیدیۆیەکانی من بکەن ئەوانەی هەیتم جارێ لەو بابەتانە ئەگە ئیمن نەبوو لەو بابەتانە بڕۆن تەماشای مامۆستایەکە کەر خۆ چ مشکلێمان هەیە بە یعنی ئەتوو مەسەلەی سەنتەر و مامۆستا خصوصی خۆ ئەوەی لە سەنتەرنێتی هەیە هەر ئەوەیە لە وێندەر لە سەنتەریش باسی دەکەن ئەسڵا ئەوەی ئینتەرنێتی احتمالە زۆر باشتر باس بکەن چونکە وەکو دیعایە چ بەکاری دەنگ لەبوو لەبەرەوە تو پارەی لە من لەگەرەوەی نیمە پارەی لەوەی سەرف کەی پارە و کات لە سەنتەر و مامۆستای خصوصی و مەکتەبی ناحکومی ئەبەدەن سەرف مەکە كيف تعمل لسه انترنت هي ما دام انت مش عاوز لك كوات انترنت هي وهي يعني هيك الانترنت ما بيش تشكي اذا تو انترنت هي همو دنيا لبردسته او هم ما مصطلح شرح يعني كذي او بابا يعني ما مصطلح شيء انا ايش بروسس شو بس اساسا كت بكالوريا ببكالوريا ورا لك سياره كان بكالوريا اي صالان بيش لا هر درس 1200 سيار مان هي اي هاوات بخوا اجر بس او سياره بكالوريا حل كي بواني بونو عين مدري بزاني والله اني راس دور اصلا لا دور هر بس او سياره انا يعني هر اون دي بيرا دا جيتا دا جيتا سري صالح يعني بولا بولا رانا جاي براسي اجا كتير بتدي او 1200 ساعه الى هر درس شنو بيز قال عربي او 2007 وما كان ذاك الوراء لا بلا او ابدا او شتانا في عربي لكن بكالوريا كن قال دو اون دا زار برو تماشا فيديو كاني كيمياوي زين ديزاين كبزار بسياره كان لهر بابا تشان زار دو بار بو تو تاو كما تا كان جيني قناعه عندنا كان بكالوريا كرين كرين شتلبو گرنگترین شد اوه لە بەکەلۆریای شار ئەزابی بزانی غەڵەتەکان لەو غەڵەتە ڕاستەکان لەو ڕاستە و لە بابەتەکەی تێبگەی ئەوەش ئیلە بەوەش دەکرێت چەند جارێک پرسیارەکان هەڵکەی و غەڵەتی لێ بکەی و چایکەی و ئەو جە بە تەواوی تێدەگەیت و طبعا من ڤیدیۆیەکانیش زۆر زۆر هەوڵمدایە کە تێتان بگەینم بابەتەکە و لەبەرکردن و ئەوانە لە کۆڵی لە کۆڵ لەبەرکردنەوەی لەبەرکردن ئەو شتانە ببنەوە بێجگە لەوەش بۆ سیقەتتان بەخۆتان بیچاوەکە من گۆ لو او هزو داده رو خیلی بقصه فلان که ما مستا و بقصه یعنی پرسیارش من زمه ها بود قدل بکلوری نایت و پیت حل نکره لو دا دوره داده بزین نه بیاوا لو بجی نازم فلان که اویده که وره یوگای بکه وره اوها خواردنی بخو وره ساعت آنده لو آنده اوی بخینه ساعت آنده لو آنده نه لو بجی اویده که تو جانی خود کنترول بکه به دستی خود یعنی لو تو تاوره یو دستی وانده که ایمانسی که دو بگرن بخود وره فیر بگرن دشتانی توانت تدایا او منو فيديو انا بدانا اتو ولي بكم روجك بيت اتو رحنا لمن بكري اتو بلا دكتور او شتا غلط كردي زور زايش بسيار غير طلب لنا او يدر دكتور لو زي غلط كردي زور زور شان ازي بيو دكم كا او انا غلطي من تحت كان انسان بيو بي هابي تنقوانية تو هند ما مستعد من غلط دكا سطا سط غلطا بس لبرو يهتا دعيي قوري او نا كز ناوري بيبري غلط كردي ما مستعد هلا سقسي خوي بردوان بي مصلحتي يك دنيا طلبه اذا خاتها ما ترسي وبس تسي بخوي غلط درنات سي قورو بمعنى او تسي يعني امو انسان غلط دكا دبر او امن درجه موالا كردي له بور رخنا رخنا روخينر بقرن زيات لا بنيا نريد تشيشني لك نرا يرين ترين شد لبو من اويا ممنوني او كسي ما كان غلطك هبي له فيديو كان بي تيم بريتا زو تاي كينو او طلبه كان لي اگا دار كينو او غلطه نروا طب عندك ذا عندك وشي داري ما بس ما ونه بو وشي بريم وشش كم قوتيا او ده طلبه درن دكتور اليرا او هاد قوت يا وهاني او جدرن راس طلع فيديو كان بيب شان ده او زيد اجرن دينا زور زور اعتيادي اوا لبرا او اما لنا بكالوريا بالجين روزانه بسياري بكالوريا ببيني بزوانيش حالي كينك بفشو بسريعي يعني هيز نبي هيز نبي بسياري او هيز نبي دقق دقق كوني ويلي بسر بزانت حتى اجتيج نغيشتي بس شارزاي وشكام بزاري هشتا نتخي ديغا صاليه كم تاو بابا كانت نخي ديا بس شارزا بزان بس تدك بكالوريا
هەتا وەچ گەیشتی ئەو بابەتەی مێشکت حازر لە دەزانیت پرسیار لەسەر ئەو بابەتەخین تۆ یەکسەر زیاتر مێشکت ئامادە دەبی بابەتەکەی وەربگریتن. باشە، هیوادارم زۆربەی پرسیارەکان وەڵام دابنەوە لەو بابەتەی. یەکشت زۆر ئەوەیە هەموو ڕۆژێ بکە امتحان دەکەین پەنجا پرسیار، زۆربەی پەنجا پەنجا پرسیاریە با بڵێین، وەکوی بەکەلۆریەی هەموو بابەتەکان. ئەو تاڵەبە مەسە هەیە دەرەجەی دەینی دەبینی، ئەو ئێستا دووەم مانگە داخلی سێم مانگی دەبینی بۆ ساڵی یەکەمەکان دەبینی مەسەلەن لەسەر سەتەکەی لەسەر سەد دەرەجەکەی تکە پەنجا دەرەجەکەی دوو دەرەجەی لەسەر لەسەر سەد دەرەجەکەی دەبینی سی دەینی تو دەرەوەڵا دکتۆر لەبەرەوەی ئەو بابەتانەیە مان ئێ بابە سی تەواوە لە مانجی دووەمیە تو، یعنی مانجی دووەم لە پەنجا پرسیارەکەی چاردەت ڕاستبی تەواوە. ئێستا نهایەتی ئەو مانگەی مانجی دوازدەیە، ئێستا ئەوڕۆ یازدەی دوازدەیە، با بڵێن لە دەوروبەری بیست بیست و دوو بیست و سێ لەو وەختی دەیگۆڕین دەبی هیچ نەبی هیچ نەبی لە پەنجا پرسیارەکەی بیست و یەک پرسیارت ڕاست بیتن. باشە، ئەو وەختی دەبیە تو چل و دووی بینی لەسەر سەتی، ئەگ هیچ نەبی هیچ نەبی زیاتر بینی باشترە، بەڵام لەوەی کەمتر نەینی تەواوە لومشەوەش دەبی دەرێ دکتۆر وەڵاوانەمان نەخی. ئەمن دەزانم ئەوەی، ئەمن مەبەستم ئەوەیە بزان مانگ بە مانگ ئەتوو بە پێش دەکەوی لە بۆ بەکەلۆریەی دەڕۆی یان ڕێچکەت گرتیە سەنتەر و مەنتەر و مامەستای نەزان و پرسیاری بێمەعنای ناو مەلزەمەکان ئەتویان لە ڕێ گەورەکەی لادایە چیە لاڕێیەکان و بەتەمای بزربی و لە بەکەلۆریەی بزربی و ونبی و دەرەجەی نەینی دوایە ئەتو ئێستا بزانی چەندی دەینی و کوی باشترە نەک لە ناو بەکەلۆریە بەخەبەر بێوە چی هاتیە دەرێ دوایە پەنجات لۆ دێتەوە شێستت لۆ دێتەوە بگریە برێ وەڵام بە تەمای نۆهەتی بووم پەنجام لۆ هاتەوە. نەخێت پێشتر وەرە خۆت تاقیکەوە، ڕۆژانە لە گەرەمە ئەو ئیمتحانانە بکە بە جددیش وەری بگرە، ئەو سەعاتەی کە لەو ئیمتحان سەرت دەکەی قەت قەت بە بەلاژ ناڕۆت چکە ئەتوو تەدریب دەکەی لە بۆ بەکەلۆری، گرنگترین شت تەدریبە لە بۆ بەکەلۆری کە ئەوە گرنگترین شتیشە ئەو زە لە کوردستان نایکەن. ئێستا ئەو گروپانە گروپی نازام چ و سەنتەری نازام چ ئەوە قەت نایەن پرسیاری بەکەلۆری ئەو هاوەچی مە پێحەلکەن هەر لەگە پرسیاری ئەو لاولا و پرسیارەکان کەژی ئەو لاولا زۆربەی غەڵەتی زانستی تێدایە والله لە بەکەلۆری قەت ناتان نەوابینەوە بینەوە دەبی هەموو وەڵامەکان بەڕاستدا بنێن چکە غەڵەتیان تێدا کردێت بەزی ئەوەیە تەڵەبە پێمشەوەش دەبیتنەوە دە سیقەی بەخۆی نامینێت تۆچی دادەدا ئەوزە داوا لە داک و بابی دەکەم مامەستای خصوصی لۆ بگرن یان بینێرنە دەورەی ئەو وەختی دەبتەوە تیجارەتەکە ئەوەی کە دەورە و سەنتەری خصوصی ئەوە مامەستای خصوصی و سەنتەرەکان تیجارەت پێوە دەکەن، یعنی بە خۆمان ئەمە دەچین عقڵی خۆمان دەدەینە من پێی فلانکە کەسی کە فلانکە سەنتەری هەیە کە بەخۆش احتمالە هە لە ڕووی عیلم و لە ڕووی تێگەیشتنەوە زۆر زۆر مستەوای کەمە بەڕاستی شەخسەکەی بەڕاستی با باسی نەکەین زۆر زۆر مستەوای کە هەر لە ناو ڤیدیۆیەکان تەماشایکە کە لەگە مامەستایەکان قسە دەکەن نازانی دوو قسەی لەگە مامەستایەکان بکە، ئای هەوارە تو چەند ساڵە جێ لە مامەستایان ڕادەگری کە پرسیار لە بابەتە چی دەکات لە ناوەوەکان وەکو ئەوەیە یەکە چی ئیبتیدایی بیتن پرسیار بکاتن ئەوەندە مستەوای نزمە و دەبێ مە عقڵ خۆمان بدەینە بە دەستی ئەوانە و بە قسەی وانە و بە پرسیارە قۆڕەکانی ئەو ناو مەزەمانە کە قەت لە بەکەلۆریی نەهاتەوە ناشێتەوە دەینە مەمشەوەش بین و دەبێ ئەوە ئیرادەمان ئەوە بیتن. وەرە تەماشای ڤیدیۆیەکانم کە فێرە خوێندنت دەکەم بزانە منەت بە هیچ کەسەکیش نەبیتن و نە پارەیت هەر ئەوەیە بەس ئینتەرنێت دەبیت نە پارەی تێ دەچیتن چکە ئەتوو کو دەبی لەو مەرحەلە ناسکەی تەڵەبەی با بڵێین خاستە ئێستا وازعی کوردستان تەواو نیە اقتصادی ئەوانە کو دەبی ئەتوو ئەوەی بکەی با بڵێین لێرە ئیستغلالی بکەی و ئەو هەموو پارەیان لێبەردەیەوە لە داک و بابی فەقیر و لە تەڵەبە و ئەوزە هیچیشیان فێر نەکەی ئەوزە زەرەریشت زیاتر بی لە قازان بەڕاستی ئەوە کفرە والله و بیلا و تەڵا پارەی وانە هەمووی حرامە ئەوزە ئی گروپی نازام چ بیتن ئی سەنتەری نازام چ بیتن ئی هەمووی حرامە پێم چونکە ئەو شتەی کە ئەتوو لە بۆی توی ئەوەت نادەنێ مەنهەجی لۆ تو شەرح ناکەن والله لۆ خۆیان شەرح دەکەن مامەستایەکان ئەگەر ناکو دەبی لە 50,000 تەڵەبەی تەنهانەوە تو یەک تەڵەبە 99% بینی لە هەولێرێ پار لەگەر ئەوەش کە ئەو هەموو مەنهەجەیان کەم کردەوە ئەو هەموو کاتەیان درێژ کردەوە ئەو هەموو دەرەجەشیان داوە سل دەرەجەیانەوە بە بەلاشدا تەڵەبێ هەندێک پرسیار هەبوو دەیان گوت کێشەی تێدا کە هیچ کێشەشی تێدا نەبوو ئەوە نەبوو بەڕاستی بەڵام وەڵامیان بە غەڵەتی دیاری کردبوو ئەگەنا وەڵام ڕاستەکەیدا و بەس نەچوو بوون وەڵام ڕاستەکەیدا بنێ غەڵەتەکەیان بەڕاستدا نابوو لۆیەوەی دەهات هەندێک پرسیار هەبوو لە زیندەزانی بۆم لە دەرسەکانی تێش هەندێک هەبوو لە بابەتەی مەبەستم چییە مەبەستم ئەوەیە ئەتوو پێویست ناکە پارە و عقڵی خۆت بخێ بەر پێی سەنتەرە سەنتەرە پێویشتدانەکان و مامەستای خصوصی و ئەو هەموو پرسیاری نەزانیەی کە لە ناو مەلزەمەکان هەیە خارجی بەکەلۆریەی عقڵی خۆت و پارەی خۆت مەدە بەردەستیوان مستەقبلی خۆت مەدە بەردەستیوان ئەتوو زۆر توانات زیاتر تێدایە لەوەی وەرە فێرە بەکەلۆریە بە بزانە بەکەلۆری و پرسیاری دێتەوە لۆ لەو بابەتی هەر لەسەر ئەو
نزمی دەخولێنەوە، یعنی هەر نفسی قوانە لێ دەدەنەوە. بۆ تەماشای ڤیدیۆیەکانم کە بزانە هەموو شەرح کردیە لە بۆ دیاندا، هیچ کەسێک نییە نتوانی تێبگاتە لەو ڤیدیۆیانە، چونکە ئەمە بە جددی شتەکەمان شەرح کردیە، وەکو ئەوەی کو لە ئەمریکا شەرح دەکەن، لە یابان شەرح دەکەن، لە سەنگافورەی شەرح دەکەن، چونکە سەنگافورە تەڵەبەی سەنگافورەی لە ئەمریکا و لە هەموو دنیایش بە قوەتترە، چونکە مەنهەجەکەیان زۆر زۆر جوان لە بۆ شەرح دەکرێت. باشە، ئەو مەنهەجێن گۆشت هەر نەفسی ئەو مەنهەجەیە لە ئەمریکا شێ بەڕاستی. لەبەرەوە پێویست ناکات بۆ پێی وڵا مەنهەجێ ئەوە نەخێر، ئەو مەنهەجێن گۆ هەمووی ئەو شتانەیە کە مەلە ئەمریکا ڕۆژانە بەکاری دەین لە هەموو بوارەکان. لەبەرەوە زۆر زۆر گرنگە ئەو شتانەی ناو مەنهەجەکانتان هەیە فێری بین، بەس بە فێربوون، بە تێگەیشتن، نەک بە لەبەرکردن. باشە، هیوادارم پرسیارەکان ماوەڵام دابنەوە لەو ڤیدیۆیەی. بەخێر بێنەوانی کە دێنە ناو گروپەکەی، تکایە ئیمتحانەکان بکەن، تاخیریشیان مەکەن، ڕۆژی خۆی بیکە، کاتیشی لێ بەسەر ببە، بە جددی وەری بگرە، بەرەبەرە بزانە بە یەک دوو مانجی کو ئەتو بەکەلۆرێ دەبتەشتەکی زۆر زۆر ئاسان نەکرد. ئەو وەختی وەچی پرسیارێکی ئەولا ئەولا و مەنزەمایە یەکسەر فڕای دەدرێەوە قەت لە بەکەلۆرێ نایەتەوە، چونکە دەزانی فێر دەبی بەکەلۆرێ کو پرسیاری دەکا و کو دەڕوانتە بابەتەکە. پێویست بە مامۆستاش نامینێتن بری ئەرێ مامۆستا لەو بابەتی کو پرسیارێتەوە بە خۆت فێر دەبی. ئەوتە لێرەمە لۆی ئەوە ماندانایە کە دەرێین حەلکردنی پرسیاری بەکەلۆریەی بۆ باوەشتان پێپشاندەمەوەی زۆر دەنێرین، چونکە پرسیاری بەکەلۆریەی ئێستا لێرە لە نۆتەکانم هەیە، پرسیاری بەکەلۆریەی تەمەشاکە، حەلکردنی پرسیاری بەکەلۆریە بۆ لەبەر چامە دەیکەین، کەمترین غەڵەتی تێدایە بەراورد بە پرسیاری مەلزە و مامۆستاکان. مەلزە و مامۆستاکان یەک ئەو پرسیارانی کە لە بەکەلۆرین هەل لەو خۆیاندایە، ئەوەندە غەڵەتی تێدایە. باوەڕ بکە ڕۆژ نییە ئەمە دوو ساعت سێ ساعت دۆی نەکوشین تەڵەبە دو سێ پرسیار لۆ دەنێرن، غەڵەتە. هەتا لۆیان شەرح دەکەم بابا ئەو پرسیاران قەت لە بەکەلۆری نایە، تۆ لۆ خۆت پێوە مەشغوڵ دەکەی، لۆ کاتی خۆت بەوەی دەکوژی، لۆ ورەی خۆت بەو پرسیاران دەنێ، مامەستای نەزان لۆ ئەو پرسیاران ناو مەنزەمەی دادەی کە ئەتوو بە نەزانی نازانی بەکەلۆریە کۆ کو دەبی ئەتوە لەسەر لە تەڵەوەی بشەوێن، لە زیاتی یارمەتی بدەی سەری لێ دەشەوێن. دووەمش ئیستیفادە حەلکردنی پرسیاری بەکەلۆری زۆرترین زانیاری لێ فێر لەوێ ڕازۆربەی بابەتەکان فێر دەبی. ئەمنۆ ئەو خزمەما هە لەوێ ڕاشتەکان زۆر فێرببوونی دوایە چوو نەوەت و نەو شتە چی هینا لە بەکەلۆرێ ئەلحەمدولیللا چوو ئەو کولیەی کە دەهەوێت دەرێ کاتیش تو کاتت زۆر لۆ دەگەڕێتەوە لۆ، چونکە تو ناتی هەموو کتابەکەی دەبەکەی، بابەتەکە دەبینی سێ لاپەڕەی هەمووی نیو لاپەڕەی ئیوەیەکە فێری ببی و لە مێشکت ببینێ و یعنی لەبەرکردنیش نییە فێر دەبی زیاتر. لەبەرەوە کاتت زۆر لە بۆ دەگەڕێتەوە بە هەموو دەرسەکان ڕادەکە یەگە لە ناو بەکەلۆریە بژی. دوایە ئەتوو باشترین خۆ ئامادەکردنە لە بۆ بەکەلۆری وایە یان ناچکە تو کە دەچێ ناو بەکەلۆری شتە چی نوێ نییە، دەزانی کو پرسیاری بەکەلۆری کو دێتەوە، هەر دەزانی هەر ببینی دەزانی وەڵامەکە چییە. پێویست بە مامۆستا نامێنێ کە ئایا پرسیار چۆن دێتەوە، یعنی پێویست بەوەی ناکە ئەرێ مامۆستا و بابەتە پرسیار بە خۆت دیتی هەموو دیتیە پرسیارەکانی و بابەتی تەواوە تو بە خۆت بیە مامۆستای خۆدا وەختی لە کۆڵ لەبەرکردن دەبیەوە تا ڕادەیەکی زۆر، چونکە مەگوت مە هەر کتابێک 200 لاپەڕە بی 150 لاپەڕی لۆ ئەوێ 50 لاپەڕەکەیت کە پێت دەبی، یعنی ئەوانەی کە پێویستە بزانی هەمووی خەڵکەوە خەڵکەوە دەبتە 50 لاپەڕە. کاتی زۆرت بۆ دەگەڕێتەوە بۆ بە هەموو دەرسەکان ڕادەگەیەگە لە ناو پرسیاری بەکەلۆریەی بشی. تەماشای ڤیدیۆیەکان کەن، پرسیاری بەکەلۆری ڕۆژانە حەڵکەن، هەم بە خۆتان هەم ئەوانەیە من دەینێرم بزانە سەفی شەش چەند ئاسانە، چەند بە ئاسانی دەرەجەی دەینی، چەند دوور دەکەویەوە لە قسەی قۆڕ و بێمەعنا و پرسیاری مامەستان نەزانەکان، ئەوی هەموو غەڵەتی تێدایە ناو مەنزەمەی دایان نایە و سەنتەرە بێ ویژدانەکان و گروپی نازانم چوو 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 کە دەرێ وەرە یۆگای بکە وەرە نازانم دەرس هەموو ژیانت کۆنترۆل بکە، سەعات ئەوەندە لۆ ئەوەندەوەی بکە، سەعات ئەوەندە ئەوجە تەڵەبە تەبعا ناتانی بە پاش دەکەی ڕاست تووشی کە ئامیری ئەوجە دێتە کنەمە و ئەوتە چەندەها تەڵەبمان هەیە پار لە گروپی فلانی بووینە لە سەنتەری فلانی بووینە لە ئەوی بووینە هەموو ئێستا گلەییان هەیە و پار کاتەکی زۆریان لەو شتانە سەرت کردووی ئیستیفادەشیان نەکرد. ئەمن هەتا ئەوەم هەیە با بڵێن ئی تەڵەبەی ئەگەر هەبوو زۆر زۆریان گوتیان دکتۆر ئەگەر وی تەڵەبە ویستیان باسی ئەو گروپە و ئەو سەنتەر و ئەوانەیان لۆ بکەین لۆمە بنێرە ئەمە قسەیان لەگەل دەکەین، ئەوانە بەخۆیان چووینەوێنتر کە باس دەکەن چەند زەرەریان پێگەیشتی ئەسڵا نەک ئیستیفادە، ئەگەر بەس ئەوە با ئیستیفادەت نەکرد با زەرەریش نەکرد بە هێشتا قەیت نەبوو، بەس کێشەکە زۆر گەورەترە هەم ئیستیفادە ناکەی هەم زەرەرێکی زۆر گەورەش دەکەی، مستەقبلەکەش دەفەوتێ لەسەر ئەوانە. ڕاست تووشی کە ئابی دەبی و دەرێت تا من دەرەجەم پێ نایێت لۆ، چونکە وەڵا جەدوەلەشیان لۆ دانام نەمتانی تەطبیقی بکەم بە پاش کردم سەعات ئەوەندە لۆ ئەوەندە ناری خۆ سەعات ئەوەندە لۆ یۆگا و نازانم چەوە قسە قۆرانە چی ئیستیفادە هەیە لە بۆ پۆلی ڕاستان ئەتوو وەرە دوو پرسیاری بەکەلۆریان لۆ حەڵکە بزانن لۆ ئەو پرسیارانە واینە ئەگەر ڕاست دەکەیت، ئەگەر ڕاست دەکەیت
او وقت خیلی نه که پارش یان لوگری بس وره پرسیاری بکالوریان فیر که کول بوی بتن کو حلی کن کو و چی تونه نبا کالوری ایش تا چی زور زور اعتیادی بی زور با دلا چی او با میش که چی صاف و چو بود زور کنترول چی هم بیتن سواز آکه هم پارش با طلابه که هم گذور بشی هم وابو گوتم حتی هم گوت که با تیگه ایشتن چو کده هم حل گره ما گوتم هم گو اگر روشی امتحان اخوان اخواسته سیارش لیتن با بسن طواریش بس زندی بن یعنی آگاتن لخوتن بی اسئله کتان بین نپیشی هر دزانم حل کرد لو چون که بتیگه ایشتن خیم دیدن باشه طلبش من هبو او هبو زور زور نخوش بوله ایگل امتحانه کن به زمان تشجیع امکت بتیتن اصلا لو امتحانه سطی اینا کمیاش بو امتحانه کن یعنی زور زور پی عمتی که بکره ایگو کو امن چون که بتیگه ایشتن خیم دیدن اوش لانه کوه چشتک بتیگه ایشتن خیم دیدن کز ناتاین لب بزوریش بیتن ناتاین لناو میشه خود رو شکره و بپید بلن بس چشتک بله بر کردن بینید با زوریش بوده و هلا فکر نمینه نه امتحان چون که بعد وقتی امتحانی سری سال همو کتاب که داخله همو پرسیار کن تیه کلا لوی اما دمانی ولی استا و اتو لوی لی را بی دیگه اگر پرسیار چکشتن هی زیاتر مجموع ما و ما پرسیار کن خرده که اینو اگر لنا او پرسیار انا ولام من دابو لنا او ویدیو او ویدیو تن لاده نرمو اگر لنا او ویدیوش ولام ندرابو او چی پرسیار زو خر با او ویدیو اچ کلسه دروز دکه این کاته چ خوش بردوام من نهی لن کسر تان کاتوا نهی لن بقصی قوری سنتر به وجدان کان ما مصان زان کان و خصوصی و مکتبی نه حکومی به پاره و اوش تان سر مبنو سر مبنو اش تک گله گله گاسان تر لوی کان گو توقع ایده کان زور زور بس بردوامی دوی هند گورد بونوی دوی جیانی دوی لناو پرسیاری بکلور او زبزانه چن باش خود آمد دکلی بو بکلوری و برسترین درزه کده توی دیگه کاتی چخوش لبانگو